پاسکیل به یەکێک لەو هۆکارانی گواستنەوە دادەنرێ کە زیانی بۆ ژین گەنیە. بەڵام لە هەندێک ناوچەی هەرێمی کوردستان لە دەڤەری گەرمیان بەتایبەت منداڵان زیاتر بەکاری دێنن و وەکو دیارییەک بۆیان دەکردرێ. ئەوانەشی کە چوونەتە تەمەنەوە یاخود گەنجن بە شەرمەوە تا هەنووکە بەکاری دەهێنن. وەڵای ئەترەوە مناڵ عادە دێگا حەزیالی. بۆ نەخۆشیەک و جەڵە بۆ ئەم شتێ لە باشە بۆ چوری لە لاشە ئیسانە کەمە کاتەوە بۆ گەورە زۆر باشترە. ئەوڵ لای مناژ و شتێکژی حەس ینی هیوایەتی و شتەسا حەزەگا لەو شتە یعنی بکوشتی ئارەزووی هەیە و شتەسا گەورە بەس بۆ گەورە باشتریشە سا من خۆم گەورم خۆم پاسکی دەگەم لە بەڵێ. کەم تێ خەڵک یعنی گەورە کەم تێ یعنی وەکو شتێک بێژی ئەی بیان تێ پاسکی لە کیشان بۆ سەندمە نی براکەم. پاسکیرە بێت لە وڵاتە ئەوروپیەکانە زەبێ وڵاتی و کۆهۆڵەندە ئەبینی نیوەی دانیشتوانەکەی زیادر پاسکیرە هاتوچۆکن. پۆلیسی هاتووچۆش لە دروستکردنی شۆستەی تایبەت بە لێخوڕینی پاسکیلدا تا ئێستا نەبووە هاوکارێک یاخود یارمەتیدەرێک بۆ ئەوەی تاکەکانی کۆمەڵگە ڕوو لە پاسکیل سواری بکەن. بۆیە زۆر جاریش بەهۆی لێخوڕینی پاسکیلەوە لەلایەن منداڵانەوە ڕووداوی هاتووچۆ دەکەوێتەوە. وەکو بەڕێبرایەتی هاتووچۆ داوامان لە هاوڵاتیان و کەسوکاری ئەو خوێندکارانە هەیەکەوە هەموو ساڵێک وایە لە کاتی تەواوبوونی قوتابخانەکانە مناڵێکی زۆر دێتە سەر جادەکان و چەندین ڕووداوی هاتووچۆ ڕوو ئەدا بەهۆی ئەوەی کەوا ئەو مناڵانە یاسای هاتووچۆ نازانن و شوێنی تایبەتیش نییە بۆ پاسکیل سواری لە ناو شارەکانە لە کوردستانە بە تایبەتی کەلاریش شوێنی پاسکیل سواری نییە. ئەبێت لە وڵاتانە شوێنی پاسکیل سواری جیا کراوەتەوە لە جادە بۆیە ئەمانە هەر هەمووی بەسەر جادەکان هاتووچۆ ئەەکەن و ڕووداوی هاتووچۆی دڵتەزێنیش ڕوو ئەدا. سەرباری پاکراگرتنی ژینگە ئەو قەرباڵەکەی کە لەسەر جادەکان دروست بووە واتەخوازی هاوڵاتیان ڕوو لە لێخوڕینی پاسکیل بکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.